سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش بینەرانی شارپرێس من ئێستا لە بانکی خوێنی هەڵەبجەم بە بۆنەی ڕۆژی جیهانی تالاسیما و ڕۆژانی پشووی جەژنی ڕەمەزانی پیرۆز بانکی خوێنی هەڵەبجە هەڵمەتێکی بەخشینی خوێنی ڕاگەیاندووە و هەڵمەتەکەش لە پێناو پاراستنی باڵانسی خوێن لە بانکەکەیان داوا لە هاوڵاتیان دەکان کە وەرن کە بێن بەدەم هەڵمەتەکەیانەوە و خوێنی خۆیان بەخشن. ئەم هەڵمەتە لە کاژمێر هەشتی ئێوارەوە تاوەکو دوانزەی شەو بەردەوام دەبێت و من بۆ ئەم مەبەستە بەڕێز ناسیح عەبدولڕەحیم بەڕێوەبەری بانکی هەڵەبجەم لەگەڵە. سڵاو لێبێت کاک ناسیح، ئەم کاتەت باش. ئەگەر بکرێت پێمان بڵێیت ئەمەستان چییە لە ڕاگەیاندنی ئەم هەڵمەتە؟ بەڵێ ئامانج لە ڕاگەیاندنی ئەم هەڵمەتە ئەوەیە کە نەخۆشانی سالاسیمیا لە ساڵیادی نەخۆ عەفو لە ساڵڕۆژی نەخۆشانی سالاسیمیا هەموو ساڵێک لەو ڕۆژەدا لە بەر خاتری نەخۆشانی سالاسیمیا هەڵمەتێک هەڵ ڕائەگەیەنین بەشێکی هۆکاری ئەوەیە کە خەڵکێکی خوێن بەخشمانەیە زۆر حەز ئەکا ئەو خوێنەی ئەو بە تایبەت بدرێ بە نەخۆشانی سالاسیمیا ئەمە یەک دووەم هۆکاریشی ئەوەیە کە بە بۆنەی پشووەکانی جەژنی ڕەمەزانەوە بۆ ئەوەی خوێنبەخشان لەو ڕۆژانەدا بتوانن پشووی خۆیان وەرگرن، ئێمە پێشوەختە ئەم هەڵمەتە ڕائەگەیەنین بۆ ئەوەی خوێن خوێنی خۆیان ببەخشن و لە ڕۆژانی جەژنیشا خودا نەکا ئەگەر پێویستیەک هەبوو بە خوێن بتوانین کە باڵانسی خوێن لە بانکی خوێنە ڕابگرین و هیچ نەقسێکی نەبوونی خوێن لە بانکان نەبێ بۆ نەخۆشەکان. عزت نەبێ پێمان بڵیت لە سنووری پارێزگای هەڵەبجە ڕێژەی توشبوونی تالاسیما چەندێکە بە ڕێژەیە چەند توشبوو لە پارێزگای هەڵەبجە هەیە؟ لە سنووری پارێزگای هەڵەبجە خۆشبەختانە بێ بڵێن ژمارەیەکی کەمی هەیە 35 نەخۆشمان هەیە و لەو 35 نزیکەی 15 16 کەسیان خوێن وەرئەگرن هەفتانە یا دوو هەفتە جارێک یا سێ هەفتە جارێک خوێن وەرەگرن لەم سنوورە. ئەوانیکان عیلاج وەرەگرن سوپاس بۆ خوا کە پێویستی زۆریان بە خوێن نییە. ئەو کەسانەی کە هەڵگری ئەم نەخۆشن تالاسیما ڤاکسینی کۆرۆنا ئەتوانن ڤاکسینەکەش وەرگن و ئەم هەڵمەتی خوێن بەخشینەکەش وەکوڵی خوێن وەربگرن؟ نەخۆشانی سالاسیمیا ئاساییە وەرگرتنی ڤاکسین وەکو هەر کەسی هاوڵاتیکی کە ئەوانیش دەتوانن ڤاکسینی خۆیان وەرگن بەڵام ئەوەی کە پەیوەندی بە خوێن بەخشەکەوە هەیە ئەوەیە کە ئەو کەسێک کە ڤاکسین وەربگرێ بۆ ماوەی 28 ڕۆژ خوێنی لێ وەرناگیرێ بۆ ئەوەی ئەوە ڕێنمایەکی WHO یە بۆ هەر کەسێک کە بە هەر جۆرە ڤاکسینێک وەربگرێ ناتوانانی تاوەکو 28 ڕۆژ خوێنی لێ وەربگیری لە دوای ئەو ڕۆژە بە شێوەیەکی ئاسایی توانی خوێنی لێ وەربگری. تا چەند گرنگە بۆ نەخۆشانی تالاسیما بوونی سەنتەرێکی دەروونی یاخود توێژەرێکی دەروونیان هەبێت لە کاتی وەرگرتنی خوێنەکە یاخود تووشی حاڵەتێکی دەروونیە بن ئەو توێژەرانیان هەبێت؟ سەنتەری سالاسیمیا ڕاستی پێشوەخت ئێمە تا ئێستا ئەو ئینەمان نییە توێژەری کۆمەڵایەتی یاخود لیژنەیەکی پزیشکی بۆ ئەوەی بڕیار بدا لەسەر خۆی حاڵەتەکە لەسەر مەسلەی هاوسەرگیری نێوان کوڕ و کچێکە ئێمە تا ئێستا بەڵێ ڕەوانەی ناو لای سلێمانیان کەین هەر کەسێک کە گومانی هەبێ بەڵام بۆ ئەوانەی کە ئێستا نەخۆشن و ڕۆژانە و عەفو هەفتانە خوێن وەرەگرن ئێمە لە سەنتەرەکەمان کۆمەڵێک کارمەندمان هەیە کە خۆبەخشانە و بە شێوەیەکی خۆنەویستانە هاوکاری و خزمەتی نەخۆشەکانەکەن خۆبەخشانە بووم بەو مانای کارمەندی فەرمین بەڵام خۆبەخشانە لە ڕووی دەروونی و لە ڕووی بەدەمەوەهاتن و دڵڕاگرتنی نەخۆشەکانی سالاسیمیاوە بە شێوەیەکە ئەتوانم بڵێم وەکو کەسوکاری خۆیان تەعامولیان لەگەڵاکەن بۆیە تا ئێستا تووشی هیچ حاڵەتێکی وا نەبووین کەوا نەخۆشانمان ناڕەحەت بن یاخود لە ڕووی دەروونیەوە پێیان ناخۆشێ بگرە یەکێکە لەو شوێنانی کە هاتوین بەهۆی ستاندەرێکی جیهانی شوێنمان بۆ دابین کردوون و ئەتوانم بڵێم شوێنێکی زۆر ئارام و مرتاحە بۆیان زۆر دەروونیان زۆر زۆریان لەلا ئاسوودەیە چونکە هەر نەخۆشێک و شوێنێکی تایبەتی خۆی هەیە قەرەوەڵی خۆی هەیە جێگە و بان بڵێن پشتی و دۆشەک و بەتانی تایبەتی خۆی هەیە واتە هیچ نەخۆشیی کەس نەخۆشیی کە بەکار ناهێنێ ئەوە شوێنێکی فراوان و فەریحیان هەیە کە هیچ ئەوە نییە کە ناڕەحەت بن تێدا. سەلام. بەڕێز زۆر بەڕێزتان بەڕێوەبەری بانکی خوێنی هەڵەبجە وردەکاری ڕاگەیاندی ئەم هەڵمەتەی پێ ڕاگەیاندین ئەوەی کە ئاشکرایە لێرە ژمارەیەک لە هاوڵاتیان پەیتا پەیتا دێن بۆ بەخشینی خوێن کە لە کاتژمێر هەشتی ئەم شەو دەستی پێکردو هەڵمەتەکە هەتاوەکو کاتژمێر دوانزەی ئەم شەویش بەردەوام دەبێت تالاسیما کە یەکێکە لە نەخۆشانەی کە بەکەم خوێنی بەناوبانگە ئەو نەخۆشانەی کە درێژخایەنە بەهۆی بۆماوەییە کە مرۆڤ تووشی دەبێت و ڕۆژی هەشتی ئایاریش کە بە هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی تالاسیما بەناوبانگە لەو ڕۆژەدا خەڵک و. حکومەت و دەزگا تەندروستییەکان بە جیاواز لە ڕۆژانی دیکە گرنگی بەم ڕۆژە دەدەن، ئەویش بە پێدانی خوێن بە نەخۆشانی تالاسیما و بەدەمەوەچوونی نەخۆشانی تالاسیما.